لە چەند پارێزگایەکی باشووری عێراق پلەکانی گەرما لە 50 پلەی سیلیزی نزیک بووەتەوە. لەم گەرما تاقەت پڕۆکێنەی هاوین لە شەو و ڕۆژێکدا تەنها 7 بۆ 9 کاتژمێر کارەبای نیشتیمانی دەدرێت بە هاوڵاتیان. ئەرکە قورسەکە کەوتووەتە سەرشانی خاوەن مۆلیدەکان، بەڵام ئەمانیش ناڕازین و دەڵێن پێشتر لەسەر پێدانی 10 کاتژمێر کارەبا ڕێککەوتون، کەچی ئێستا ناچار کراون کە 17 کاتژمێر کارەبا بدەن. بڕیاری سەرۆکوەزیران باشە ئەبێ حکومەت 10 سعات کارەبا بدە، مۆلدەکانیش 10 سعات کارەبا بدەن، بەڵام ئێمە 17 کەمترمان نەداوە. 17 سعات یعنی حساب بکە 18 19 20 21 22 24 يعني 7 ساعات تا 6 ساعات رئيسي هبوه. واقع تردي الطاقة الكهربائية في هذا الثلاث أشهر. ئەو دۆخە پەرلەمانی عێراقی ناچار کرد وەزیر و لایەنە پەیوەندیدارەکان لە وەزارەتی کارەبا بانگێشتی لێپرسینەوە بکەن. بحضور السيد من 2003 لحد الآن لە 2003 تاوەکو ئێستا هەموو پارێ و ئەو هەموو تریلیۆنە خرج کرا. چی پێکرا؟ باوەکو هاوڵاتیە قسە بکەین. جەنابی وەزیر هاوڵاتیە، من هاوڵاتیم تۆ هاوڵاتیت، سەرۆکوەزیرانیش هاوڵاتیە. هاوڵاتی چی دەوێت؟ کارەبای دەوێت. هەموو پارێزگاکانمان کێشەی کەمی کارەبای هەیە. ئەمە لە کاتێکدایە کە پلەکانی گەرما زۆر بەرزە. جدا مرتفعة. عێراق زیاتر لە 7 ملیار دۆلار قەرزاری ئێرانە کە پارەی دابینکردنی سوتەمەنی کارەبایە. ئەو پارەیەش لە بانکی TBI دانراوە، بەڵام بەهۆی سزاکانی ئەمریکاوە ناتوانرێت ڕەوانەی ئێران بکرێت. هذه المبالغ حتى يستخدمها الجانب الإيراني يحتاج بعض الموافقات من بۆ ئەوەی لایەنی ئێران ئەو پارەیە وەربگرێت پێویستی بە مۆڵەتی ئەمریکایە. ئێمە لە هەوڵداین ئەمریکیەکان هەندێک داواکاریان هەیە تاوەکو بتوانین بەشێک لەو بڕەپارەیە بدەین بە لایەنی ئێران. الجانب الإيراني کێشەی کارەبایەکێکە لە درێژترین کێشەکانی عێراق کە حکوومەت پاش حکوومەت ڕادەست کراوە بەبێ ئەوەی چارەسەرێکی بنەڕەتی بۆ بدۆزرێتەوە. لەگەڵ گەرمای هاویندا ئەم کێشەیە بە جۆرێک سەرهەڵدەدات کە شکستی حکوومەت و لایەنە پەیوەندیدارەکانی پێ هەڵدەسەنگێنرێ. هەموو سەرۆکوەزیرانەکان کێشەی هاوینیان هەبوو. لە هاوینە پرسیاری ئەوە کراوە کە ئایا هاوین تێپەڕێیانە لەبەرەوەی کێشەی کارەبا هەیە، گەرمایەک ئەچێتە 50 ئێستا لە عێراق دەستی پێکردووە. مۆلی دەکان بە گازی پاڵپشتی کراو بەڕێوە چن و خەزیانە بەتاڵە بە پێ و زانێرە پشڕاستکراوانەی کە هەیە حکوومەتی پێش تریلیۆنێک دیناری بەجێهێشتووە بۆ حکوومەتی تازە. عێراق پێویستی بە 6,000 مێگاوات کارەبایە بۆ پڕکردنەوەی پێداویستی ناوخۆ، بەڵام ئەوەی بەرهەم دەهێنرێت لە سنووری 22 تا 23,000 مێگاواتە. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا، کەرکووک.